بە قەزابوونی خورماڵیش بەڕاستی جێگای خۆیەتی لەبەر ئەوە گرنگیەکی زیاتر ئەدا بە مەسیفی ئەحماوە. ئێمە دەستخۆشی لە جەنابی سەرۆکەکەین کەوا دەست پێشخەریەکی کرد بۆ بە قەزابوونی خورماڵ. زۆر سوپاسی کاک مەزروورەکەین کە هاتنەکەی بۆ ئەم دەبەرە و زۆر گرنگە بایەق بە سنووری هەڵەبجەی شەهید و ئەنفال و تیما باران و ئەو بەسەرهاتەی کە تووشی دەبەرەکە بووە و حەقە خەربی بە قەزابوونی بۆ درێتەوە بە چاکە لەبەر ئەوە زۆر مستحەقی ئەوەیە کە بایەق درێ بە سنووری منتیقەی هەورامان و شارەزوو. زۆر زۆرە گەرەنگە، زۆر زۆرمان پێخۆشە کە ئاوا کاک مەسوور ئەو بڕیاری دەرکرد. زۆر زۆرمان پێخۆش.